بۆچی سەردانی پەرلەمانی کوردستان کرد؟ وەڵاهی ماڵیان ئاوا بێ پێیان وتین و ئێمە چینە پەرلەمان و ڕێزێکی چاچان لێگرتین و هەر بە ڕێزێک بوو وتی بەخۆم وتم حەزم لە پەرلەمانە وتی بۆنە بە شانازیەوە ئەتوانی بێ ماڵ ماڵی خۆتە چین بۆ پەرلەمان پێشوازێکی گەرمیان لێکردین و ماڵیان ئاوا بێت کێی لێبوو ئەندام پەرلەمانە؟ هەمووی لێبوو وەڵا بەڵام مەداخەوە ئەوەی لە شۆشیال میدیا دەیبینی و ئەوەی لە سەجادە جێ لێ دەبێت لە پەرلەمانەوە نیە ناوەڵا یانیان دەشتێ بە نەیڵێ باشترە ئەوانەی من چیمە و بینیمە زۆر ڕێزیان لەمەگرتی و سپاسیان نەکەین هەتا مردن قەتیر لە بیری ناکەم ناوەڵا باش چ پەیامێکت هەبوو بۆیان کە وڵای پەیامەکە پەیامێکی لە پشتەوە بوو دەستخۆشی بوو هەم ئەمان دەستخۆشیان لە ئێمە کرد هەم ئێمەش دەستخۆشیمان لێ کرد وتمانە ئەو پەرلەمانە ماڵی ملکی ملەتە